مێشکم مەبە. دەی و تەواو. بە دوای هاتنەوە ژۆرێ چیە؟ ئاگات لێیە کچەکەت مێشکی منی خوارد؟ لۆ چی کردیە دیسان؟ دایکە بە ڕۆژی ڕووناک خیانەت لەم دەکات. شەرمێ ناکەیە تو؟ خیانەت ناکەم دەمەوێ ژنی بینم بە شەرعی. ژنی چێنی دوای منت پێ بە خەو ناکرێ سەر سواڵ کەر. کێ سەر سواڵ کەرە؟ کامەران وەرە. تخوا تۆ ئێوەشی بەسەر من بێنی هەی سواڵ کەر. کێ سواڵ کەرە ها؟ چاری بە شتی بە خەو دەکەم تێگەیشتی؟ قسە لە قسە نەکەی. وەرە ئەو لای فەرمان دوای لەو کچەی دەکەی. یانی ئەگەر بێ باب و دەبێ وای نەکەی. ئەخر بابیشی باش دەیناسی من لۆ ئەنگۆی بەجێ هێشت. لۆ چیتی کاکە لۆ؟ وەڵڵا ئێستا ئەڕۆم نەسیمە بۆ بانگەکەم باشە؟ بڕۆ بانگی کە. کچم وەرە نەسیم خەوتی هەری مەستێنە. کاکە نەسیم نەسیم کاکە نەسیم نەسیم هەستە کاکە دە هەستە دە هەستە توخوا هەستە دەی. چ بووە؟ دە هەستە کاکە. چت دەوێ؟ هەستە دە هەستە گوێ لەو بەزم و هەڵایە نییە دە هەستە. فەرمان چی لێ کردم کاکە؟ ئەو فەرمان وای لێ کردی؟ لە کوێ فەرمان؟ لە ژوورەوەیە. لێ فەرمان فەرمان کاکە فەرمان لۆ دەکەی بابا تو چ لەو کچەی دەوێتن ژناتت لۆ ناکا کابانیە لە مارێ ئاخر لۆ ژنی بەسەر دەنی. شەرعی پێدایە شەرع. ئەوەی لۆ شەرعی دەناسی و دەزانی و لێی تێدەگەی ئەگەر ژنی دووەم بینیوە ئەدی لۆ دوورکات نوێژی ناکەی بە قسەی شەرع ناکەی. کورە ئەتوو لۆ پیاو نابی ها ها ئەتوو ئەبوویە پیاو وەرە قسەی بە نەسیم بەردە نەسیم نەسیم کورە بەسە کورە هەستە کورە بەسە کورە بەسە کورە ڕاوەستە کورە بەسە کورە دەنگدان دەگاتە ئاخیری گەڕەکی ئەم گولۆ دەکەن هارولا کورە ڕاوەست بڕۆ دەری لەم وەرە لای بڕۆ دەری وەرە دەبینمەوە ڕاوەستە کورە ڕاوەستە خوشکم نییە بڕۆ دەری لەم ڕاوەستە کاکە ڕاوەستە هاژنی دووەم بەسەر دێنمەوە. کورە ڕاوەستیش بێتەر بێت ئەتوو پیاوی ئەوەی ژنی دووەم بینیەوە دە بڕۆ دەری دەی دە بڕۆ تا لێم نەدای بڕۆ دەری پێت دەرێ بڕۆ دەری سەر سپی ها کورە بڕۆ دەری بڕۆ دەری دەی بڕۆ دەری دانیشن بابە دانیشن دانیشن خوشکم ئەوە چییە؟ ئەمن هاتم خەبەرێکی خۆشتان لۆ بینم بەسەر ئەو گارە گارەی دەهاتم ئەوە چییە؟ چ بکەم بە برام چ بکەم وا دەکەم کوڕە وا دەکەم کچە مشکیلەیە خەڵاس دابیتم دانیشە برام دانیشە دانیشە کچم سیڤان چەند جارم پێ گۆتی نەسیمی هەر مەستێنە دەبتە شەڕیان ئەی هاوار بەخێر بێی برام بەخێر بێی. خوشکم ئەمن ڕۆژەک هاتمە ئێروکانە نەبوو شەڕ نەبی ئەمن هاتم خەبەرێکی خۆشتان پێ برێم بەس ئەو گارە گارەی دەهاتم. خەبەری خۆش کالەو مارێ خەبەری خۆشەیە بەقوربان لۆ خەبەرە خۆشە چیە کادە پێم برێ. وەڵا خوشکم برادەرەکم بۆ سبەینێ تەلەفۆنی لە بەریتانیا لۆ کردم دەرێ عارفمان دیتیە لە رێستورانتەکی کوردی ئیش دەکا. عارف؟ ئارێ وەڵا. خۆزگە وابی یاڕەبی خوایە. نا دایکە وانیە هەموو جار وامان پێڵێن و ڕاست دەرناچێ. خارە ناوی عارفی مەینە. عارف بابی من نیە و قەت بابیشم نەبووە. باشە کوڕم ئەو لێرکان ئینە ڕۆشتی ئەدی داکرد لۆ احترامی داکرد نادی ئەوها دەردەی دەدەیێ هەموو شەوێ درەنگ دێیەوە ها لۆ شەوێ درەنگ دێیەوە. یەکەم خارە عارف ئەگەر بابمان با تەماشا خوشکم بکە ئەوە حالیتی ئەوە حالیتی زاوا چی لە گەردەکە. دووەمیش بە هیچ نەوعەک تەداخولی ئیشی من ناکەی ئەمن گەورەمە بۆ خۆم دەزانم بڕیار بدەم. خوشکم ئەو ئەخلاقی کوڕەکەتە دەبینی؟ ئەخلاقم چیدی خارە؟ باشە ئەمن دەڕۆم. برام دانیشە بەقوربان دانیشە چێوە دەچی ئەمن دەڕۆم ئەمن خەوم دێ ئەگەر ئەو ناکەس بە چاتەوە بانگم کە. دایە تەلەفۆنەکەتەوە. کاری دەبین دەرسەمین چاکە نەشکاش لەو هەموو شەڕ و هەرایە. ئەلۆ. سڵاو دادە جیهان چۆنی؟ سڵاو کاک مهندس باشی؟ دادە ئەوڕۆ ماڵمان بار دەکەین گەر زەحمەت نەبی بێی ماڵەکەمان لۆ خاوین کەیەوە. باشە باش مهندس ئێستا هەندەکی دیکە دێم باشە. دەی باشە چاوڕێتم. خوا خوات لەگەڵ خواحافیز. برام ئەوە مهندسەکە بوو ئەوی لە ماریا نیشێ دەکەم بەرێ. دەرێ ماری دەگۆزینەوە وەرە هاوکاریمان بکە بەس ناتوانم ئەو کچە بە تەنێ لە مارێ بەجێ بێلم لۆ خۆت دەزانی نەسیم نە شەوێ نە ڕۆژێ لە مارێ نیە. وەیە. ئەوجا دەرێم لۆ لەگەر خۆت نابێیەوە مارێ. وەی بەسەرچاو وەڵا باشترە. نا دایکە ناچم حەزم لێ نیە. کچم کو دەبی نەچی ئەدی بە تەنێ لە مارێ کو دەبی دانیشی. ناچم. کچم کو نایەی کو دەی بە تەنێ لە مارێ بی ئەدی چ بە تەنێ ژنەک دەبی لە مارێ بی. نا وەڵا نابی ئەدی کچێ چەندم پێ گۆتی مێرد بەو کوڕەی مەکە گۆتم خۆشم دەوێ خۆشم دەوێ ئەوە خۆشەویستێکەم دە هەستە مادەم برام ئەو ئیشەم لەگەر بکە لەگەرە خۆت بیبەوە کل فەرمانی با بستەوە کنەوێ. ناچمەوە بۆ ئەوێ دایکە بە تەمای بمکوژێ نایەم نا. وەڵا دەبی بیبەیەوە با خوشکم بستەوە. ڕاوەستە ئەو مشکلەم حەل دەکەم. ئەتوو دەبی لە جێی خاری خۆت دەرنەچی. باشە هەستە بە پێشم کەوە مشکلەکەت لۆ حەل دەکەم ئەو کوڕەش قسەی بکا نا بە خۆم دەزانم چی لێ دەکەم. خاڵە لێ مەیە نایەم تخوا مەمبەوە کچم شەرت و شروتی لۆ دادەنێم بەخوای ئەو جارە نا دەرکەی مەحکەمەی لێ دەگرم لە ژووری دەکەم باشە. نایەمەوە نا من نایەمەوە بۆ. لۆ نییە قسە لەگەر بکە هەستە. هەستە هەستە. خەمت نەبی هەستە کچم هەستە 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 پێشم کەوە هەستە وەرە.